بەڵێ مەنتک و هەموو دنیا بەخۆی پێشکەشە بە کاک ئەحمەد شێخانی لە بەریتانیای. دووبارە گرمەی دێوجارە. بژی دیار هەولێر. هەی دەردێکی وام گرتووە بەخۆم نازانم چما، دەردێکی وام گرتووە بەخۆم نازانم چما، خەفەت بووە بە دۆستم خۆشی لە دڵم کما، هەمووی لە داخ کچێکە ماشەڵا جوانە هوما، ماڵیان لای مە نێزیکە لە لای فندق دمدما، هەمووی لە داخ ئەو کیژەی سەبر و قەرارم نما، ماچی لێوی شفایە دەڵێ ئاوی زمزمە، مەمچی پڕ بەدەستانە وەک گندۆرەی گمگمە، شوکرد و بەجێهێشتم کۆشتی ئاواتم ڕما، هەمووی خەتای بابی بوو بابی زۆر سوکوکما، ئاخر ئەمن بیارم نازانم چێمە و چما، بۆ ئەحمەد شێخانی هەرچەند وەسفی کەم کما، سێبەسیان تەلاق کەوێ دەڵێ کوڕە پلکما. هەیە من بەندێکی دەڵێم مەحاڵە بەدرت نەبی، هەمن بەندێکی دەڵێم مەحاڵە بەدرت نەبی، بمری گەلێ باشترە لای خەڵکی قەدرت نەبی، بابە تەمەن گەورە بی فایدەی سێ ئەقرت نەبی، تووشی حادیسەی دەبی هەر بڕۆی سەبرت نەبی، پەندەکی پێشینانە مەگەر لە فکرت نەبی، خەڵکە ئەتووی پێکەمە گەر سام و زەبرت نەبی، مێژوو تا حەتێ بکە هیچ خەمی قەبرت نەبی، نێژوو تا حەتێ بکە و هیچ خەمی قەبرت نەبی، لە چێ دەحەسێیەوە هێلانە و کەپرت نەبی، ئەو کاتە دڵت خۆشە گەر کەم و کەسرت نەبی، بێلاو قەسری خەڵکی چییە گەر بە خۆت قەسرت نەبی، بۆ ئەحمەد شێخانی نەمادە بەدرت نەبی، بەندی ئەو هات بۆ دەڵێم مەحاڵە بەدرت نەبی. هەی بە زۆر کەسم گۆبرا غەڵەت بووم نەمدەزانی، بە زۆر کەسم گۆبرا غەڵەت بووم نەمدەزانی، نەمزانی لەگەڵ من لە بۆ پارە و بۆ نانی. هەی ئەمن بە دڵێکی ساف لە دۆستانم دەڕوانی، خیانەت هێڵی سوورە نەمکردیە و نەمدەزانی، بەڵام دۆستی بێنمەک ئەو شتانە نازانی، بە حەزدەم ڕووی وەرگێڕێ دەداتە بەر بوختانی، خوایە گیان کەسی ئاوا ڕووی ڕەشکە وەک شەیتانی، خوایە گیان کەسی ئاوا ڕووی ڕەشکە وەک شەیتانی، بەس پێم بڵێ ئەتوو چی شەیتانی یان ڕەحمانی، لێیدە دیار هەولێری لەبەر ئەحمەد شێخانی، بۆ حەمە غەواسی ئەتۆ دڵ و ڕەحمانی، ئەوەش دەوەن ئاغایە ئاغای لە ئاغایانی، کۆسرەتی مامە سۆفی پایەدار بێ کۆسرەت مەردە ڕادەگرێشانی، حەمە جوانی بۆ دەڵێ وێنەی بابی کەیوانی، هەموو سەربەندەکانم خۆشی ماردین مەمانی، ئەوە جوانی بۆ دەڵێم شێحر و بەستە و گۆرانی، بۆ حەمە گەردیە جێبدە بەند و گۆرانی، دووبارە حەمە کۆری کاکە ئەتۆ برامانی، ئەوە جوانت بۆ دەڵێم لەسەر نزمێ دۆمانی. ئەی هەزار نەحلەت لەو کچەی پشتی لە ئەڵای دەکا، هەزار نەحلەت لەو کچەی پشتی لە ئەڵای دەکا، غەڵەتی هەندێ باوکە ئەوها بەڕەڵای دەکا، کچی ئێستا کە نیوەی تەقلیدی تورکیای دەکا، سینگ و باخەری ڕووتە خەڵک تەمەشای دەکا، قوڕ بەسەری ئەو کوڕەی دەیبینی و نیگای دەکا، بەس هەتا ببتە دۆستی هەزار جار ڕزای دەکا، لەسەر جێڕای دەکێشێ شێت و تەوەلای دەکا، بەخوای کەس لێی تێناگا سەد ئەولا و ئەولای دەکا، لەسەرێ فریشتەیە لە بنەوەش بەبای دەکا، لە پێش چاوی بابیشی تاعەت و دووحای دەکا، مۆبایلەکی لە دەستیا تەمەشای مەلای دەکا، چاوی بابی دیار نەبی سەیری ئۆف و ئای دەکا، چاوی بابی دیار نەبی سەیری ئۆف و ئای دەکا، بەڵام بابی نازانێ ڕۆژێ دێ ڕسوای دەکا، هەتا ڕۆژی مردنێ ڕووڕەشی دنیای دەکا، ئەوە حەمە بەندۆیە جوان تەکبیر و ڕای دەکا، هەر بەندەکی کە دەیڵێ بە جوانی ئەدای دەکا، جێت لە گۆرانی من بێ گشت قەلبت سەمای دەکا، هەر بۆیە حەمە بەندۆ بەدایم دوعای دەکا، هەتا ئەو ڕۆژەی مایە داوای لە خودای دەکا، چێ بیوێ لە ژیانی سی بیوێ لە ژیانی بەس لەوی داوای دەکا، ئەو کەسەی گەر خراپە ئینشاڵڵە خوا چای دەکا، ئینشاڵڵە خوا چای دەکا. هەی ڕابگرن ڕەفیقان لە باسی من و شلێری، بێوەفایە ئەو ماوەی هیچ نامەم بۆ نانێری، ئەمن لە هەولێرێمە یاریشم وا لە گوێڕی، ڕۆژەکیان چوومە وێندەر زۆر بەهازا و گوێری، زولفم لە سەیارەیدا ڕۆیشتم بە پیکەپ دێری، بە نەشحەی چاوی یارم هەر لۆم دەگۆڕی گێڕی، هەتا گەیشتمە وێندەر خوایە بە خێری بگێڕی، تەلەفۆنێکم بۆی کرد زۆر بەهازا و گوێری، یارم هاتە پێش دەرکەی جوان بووە گوڵە کنێری، دەمگۆت خێرە بێوەفا بۆچی نامەی نانێری، گۆتی بۆچی بێهاگای حەمە هەرە دەڵێ هێڕی، هەر حەز دەکەی بمگری بممژی وەرم گێڕی، هەر حەز دەکەی بمگری و بممژی وەرم گێڕی، ئەگەر ئەتوو ڕاست دەکەی گەر بە خۆت دەڵێی نێری، هەر لە سبەینێ زووتر نییە داک و بابت دەنێری، گۆتم باشە بە چاوان 180ی لە خێری، لە جیاتی جارێ 100 جار خۆم دەکەم بەراگێڕی، هەستان چوینە داخوازی زۆر بەهازا و دلێری دلێری، داچی دەیگۆ بیبەرە بابیشی وەچی چێری، بابی دەیگۆ دەیدەمێ ئەگەر زۆری بژمێری، سەیارەکی جاگوار و خانیەک لە ئێمپایەری، بەگلاندیشی لۆ بگرن لەگەر 100 مسقاڵ زێڕی، لەگەر مەلا بانگدانێ بە قووقەی کەڵەشێری، ڕێک لەو خەوەی ڕاپەڕیم تەواو بوو کاتژمێری، سەد خۆزگە ڕازی دەبوو سەد خۆزگە ڕاستی دەبوو، بیدا با بابی خوێڕی، بۆ ئەحمەد شێخانی بەندەم بەندێ دەنێری، یا ڕەبی بێ بەڵا بێ بەندەم بەندێ دەنێری، بۆ ئەیاد بۆ یادی ئامانجە بە یادی ئامانجە 180ی لە خێری، حەمە جوانی بۆ دەڵێ ئەو ڕۆبە ئەدای نێری، یا ڕەبی بێ بەڵا بێ و دەتناسم نەوەی شێری. دێوانە جوانی بوومە دەرد لە ماڵم لینا، دێوانە جوانیت بوومە دەرد لە ماڵم لینا، لەبەرە ئەو چاوەی دەمرم ماشەڵا جوان و شینە، ئەو کاتەی دڵم خۆشە دەمی بە پێکەنینە، لەبەرە ئەو زولفەی دەمرم لەسەر شانی چیچینە، ئاخر کافری بێدین حاڵی بەندەی ببینە، ئاخر کافری بێدین حاڵی بەندەی ببینە، بەندۆ لە لای ماڵی گۆ خەریکی خەریکی هەر خەریکی کەمینە، دێوانەی جوانی بوویمە لێوی دەڵێ گلینە، مەستم دەکا و لێوە لێوی دەڵێ گلینە، بۆ حەسەن ئاغایە بەندی بەندۆی ببینە، ئەوە زوانی بۆ دەڵێم بە تەوافی مەدینە، بۆ حەمە مەنتچی دەیناسم زۆر سەنجینە، دۆستم مەحمەد زەبارە بەندەکەم لە کەمینە، یا ڕەبی بێ بەڵا بێ بە تەوافی مەدینە، هەوەی لێرە دانیشتین چی لێرە دانیشتینە، سێ بە سێم تەڵاقەوێ نیوەیان قورحاخینە.